شانازیا بومروف خدمتکاری ملتی خوی بیت بارزانی نمر ناساندنی دزگاه دزگاه خیرخوازی بارزانی دزگاه چی نه حکومی و نه سیاسی و قازانز نویسته لسال 2005 لحولیری پایتخت یارمی کردستان عراق دامزراوه برایز مسرور بارزانی سروچی باردی دامزره نرانی ام دزگاه ایه لجروته چی مصطفی بارزانی که دفرمید شانازیا بومروف خدمتکاری ملتی خوی بیت دستی به چالاچکانی کردوه مولاتی کارکردنی لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا لە ساڵی 2016 وەرگرتووە لە کۆبنەوەی مانگی نیسانی 2016 بۆتە ئەندامی ڕاوێژکاری ئەنجومەنی ئابوروی کۆمەڵایەتی ئیکۆسۆکی سەربەنەتەوە یەکگرتووەکان دەستگای خێرخوازی بارزانی سی کەمپی ئاوارە و پەنابەرانی لە هەرێمی کوردستان بە هاوبەشی لەگەڵ کۆمیسیۆنی باڵای پەنابەرانی جیهانی و ناوەندی هاوبەشی قەیرانەکانی هەولێر و دهۆک بەڕێوە دەبات لە دە سێکتەری جیاواز کار دەکات بە مەبەستی خزمەتکردنی ئاوارە و پەنابەر و خەڵکی خۆجێی هەرێمی کوردستان و ناوچەکانی عراق پیامی دەستگای خێرخوازی بارزانی گەیاندنی خزمەتگوزاری و هاوکاری لە پێناو ئاشتی و ئارامی بۆ ژینگە و مرۆڤایەتی ڕوانینی دەستگای خێرخوازی بارزانی هەوڵ دەدەین بۆ بەدیهێنانی جیهانێکی بێهەژاری کە تیایدا مرۆڤەکان لە خزمەتگوزاری پێویست بۆ پەروەردەیەکی بنیادنەر و لە ژینگەیەکی پارێزراودا بە یەکسانی سودمەند بن ئامار و داتای حکومەتی هەرێمی کوردستان لە ڕێژەی دانیشتوان و ئاوارە و پەنابەراندا ڕۆڵی دەستگای خێرخوازی بارزانی لەو نێوەندەدا ئاماری دانیشتوانی هەرێمی کوردستان پێک هاتووە لە 6,171,083 کەس ژمارەی ڕەگەزینێر پێک هاتووە لە 3,098,801 ژمارەی ڕەگەزیمێ پێک هاتووە لە 3,072,282 کەس کەواتە ڕێژەی 150.21 دانیشتوانی هەرێمی کوردستان لە ڕەگەزینێرە هەروەها ڕێژەی مێ 149.79 لەو ڕێژەیە 636,163 کەس لە ئاوارە و پەنابەری دەرەوەی کەمپەکانن کە 146,071 کەس پەنابەر و 490,092 کەسی ئاوارە پێک هاتووە بەپێی ڕێژەی سەدی 177.04 لە ئاوارە و 122.96 لە پەنابەر پێک هاتوون هەر لەم ڕێژەیەشدا 267,124 کەس لە ناوەوەی کەمپەکان دەژین کە لەو ژمارەیە 92,112 کەس پەنابەر و 175,012 کەسی ئاوارە پێک دێن هەروەها بەپێی ڕێژەی سەدی 173.63 کەس لە ئاوارە و 126.37 لە پەنابەر پێچان هێناوە ئەمەش ئەوە دەگەیەنێت کە ژمارەی پەنابەر و ئاوارە لە هەرێمی کوردستان بە گشتی 903,287 کەسن ئاماری کەمپەکان لە هەرێمی کوردستان ژمارە و جۆری کەمپەکان 25 کەمپی ئاوارە 10 کەمپی پەنابەران کە ژمارەیان 267,124 کەسن کە دەکاتە 54,979 خێزان ئاماری هاتنوچوون لە ناو کەمپەکاندا لە ساڵی 2021 کۆی ئەو کەسانەی کە لە ناو کەمپەکاندا ژیاون و گەڕاونەتەوە شوێنی زێدی خۆیان بریتی بووە لە 3,388 کەس هەروەها ئەو کەسانەی لە زێدی خۆیان بۆ ناو کەمپەکان گەڕاونەتەوە بریتی بووە لە 1,637 کەس کار و پرۆژەکانی دەستگای خێرخوازی بارزانی لە ساڵی 2021 لە کۆی 104 پرۆژە کە بە 4,311 چالاکی ئەنجام دراوە 1,160,690 خێزان کە دەکاتە 6,376,053 کەس سودمەند بوون لە کۆی گشتی بودجەی تەرخانکراو بۆ پرۆژە و چالاچەکانی دەستگای خێرخوازی بارزانی بریتیە لە 32,752,557,605 دیناری عراقی لە کۆی ئەم بودجەیە 18,261,679,880 دیناری عراقی لەلایەن بەخشەرانی دەرەکی بەخشراوە هەروەها 14,490,877,625 دیناری لەلایەن بەخشەرانی ناوخۆ بەخشراوە زۆر و ژمارەی سودمەندان لە پرۆژەکانی دەستگای خێرخوازی بارزانی ئاوارە 4,382,327 کەس پەنابەر 1,138,237 کەس خەڵکی خۆجێی 801,739 کەس هاوڵاتی وڵاتانی دیکە 33,750 کەس جۆری ئەو دۆنەرانەی کە لە ڕێگای دەستگای خێرخوازی بارزانیەوە هاوکاریان پێشکەش کردووە لە ڕێگەی بازرگان و کۆمپانیاکانەوە 361,136 کەس سوتمەند بوون
خیرخوازان 491,770 کسیان سودمند کردوا. رخراوان حکومی و لوکالیکان 460,279 کس سودمند کراوا. رخراو دام و دزگای حکومی 1,909,788 کسیان سودمند کردوا. رخراوی نا حکومی نیو دولتی هاوکاری 3,151,133 کسیان کردوا. رژه بشداری بخشینی لینکان لپروژکانی دزگای خیرخوازی برزانی بمجوره بوا. دزگای خیرخوازی برزانی 119.61 همه هنگ 111.11 هاوبش 115.69 سپانسر 110.46 بخشر 143.14 سودمند بوان بپی ولاتان. هاوکاری مرویی لعراق و هرمی کردستان و ولاتی سوریا لسالی 2021 بمشیوه بوا. عراق و هرمی کردستان 100 پروژه لدس اکتری جاواز که 1,160,619 خیزان که دکاتا 6,320,783 کس لچوارده پارزگاو اداره سربخول سرتاسر عراق و هرمی کردستان سودمند بون. ولاتی سوریا 4 پروژه ل یک سکتر که 55,270 کس سودمند بون ل پارزگاکانی درک حسکا. سودمندان به پی پارزگاکانی هرمی کردستان و عراق. پارزگای هولر 61 پروژه ل 10 سکتر که سودمندان 324,145 خزان که دکاتا 1,873,985 کس. پارزگای دوهک 24 پروژه ل 10 سکتر که سودمندان 409,516 خیزان که دکاتا 2,155,745 کس. پارزگای سلیمانی 16 پروژه ل 6 سکتر که سودمندان 8,308 خیزان که دکاتا 37,820 کس. اداره گرمیان 11 پروژه ل 5 سکتر که سودمندان 2,975 خیزان که دکاتا 17,178 کس. پارزگای کرکوک 18 پروژه ل 7 سکتر که سودمندان 4,913 خیزان که دکاتا 35,306 کس. پارزگای نینوا 37 پروژه ل 10 سکتر که سودمندان 404,516 خیزان که دکاتا 2,049,653 کس. پارزگای دیالا 1 پروژه ل 1 سکتر که سودمندان 500 خیزان که دکاتا 2,275 کس. پارزگای صلاح الدین 2 پروژه ل 2 سکتر که سودمندان 407 خیزان که دکاتا 2,350 کس. پارزگای نزف 1 پروژه ل 1 سکتر که سودمندان 2,000 خیزان که دکاتا 10,000 کس. هر وها ل پارزگاکانی بغدا، مسنا، انبار و بصرا پروژه انجام دراوه. به شیوه چی گشتی دزگای خیرخوازی برزانی ل 10 سکتر کاری کردوا لگل هاو بشکانی که ام پروژانی خواروا سودمند بوانن. پروژه بردوامکانی دزگای خیرخوازی برزانی پروژه بنک تندرستیکان. دزگای خیرخوازی برزانی خدمتگزاری ل بنک تندرستیکان پیشکش دکات ل کمپکانی خازر، بحرکا یک، هرشم، بردرشو، حسن شم. رژه سودمند بوان لم پروژه 65,409 نخوش بوا. پروژه چاودری عزیزان پروژه چی گرنجی دزگای خیرخوازی برزانیه. لگل منجی سوری اماراتی و خواپیداوانی هرمی کردستان و ولاتی پولنده بمبستی دابین کردنی هاوکاری منگانه با مندالانی بباوک. عزیزان وکو پشجیری دارایی با خویندن و خیزانکانی انجامی دادد. لم پروژه دا 31,574 عزیز سودمند بون. هولر 11,240 عزیز. دوک 7,099 عزیز. کرکوک 3,022 عزیز. سلیمانی 4,401 عزیز. اداره گرمیان 4,828 عزیز. حلبجا 985 عزیز. پروژه چاودری کم اندامان ام پروژه به هاوشی لگل دزگای LDSی خیرخوازی امریچی انجام دادرید که هاوکاری کسانی خوان پیداویستی تایبت دکت لرگه دابین کردنی کلوپلی پیویست وکو ویلچه درشق رو روا دوشک کشین کرسی جولاو بابتی دیکا که تیایده 958 کس سودمند بون لسالی 2021. پروژه سنتری اماراتی با شاندنوی مندالانی توجبو با اوتیزم. ام پروژه با هاوکاری منجی سوری اماراتی لسالی 2021 با انجام گیند راو. بری بودجه ترخان کراو 585,240 دولاره. استا 38 مندال چار سرورده گرنو بردوامه.
سنتری راهنانی پیشی دستگاه خیرخوازی برزانی لپارزگاکانی هرمی کردستان 17 سنتری راهنانی پیشیی هیا که کردکن لپیناو پرپیدانو برسکرنوی تواناکانو خولی کارامیو هوشیاری ورکشوپ و کنفرانس که تک رای سودمندان لسال 2021 بریتی بولا 25,144 کس ما و تو او بلین دستگاه خیرخوازی برزانی پال پشت با خواپیداوانو خیرخوازانی کردستانو رکخراو کومک بخشو ولاتانی هاری کار بخش بردوام دبید لپیشکش کردنی پروژه خیرخوازی و مروی یکن لجر دروش بی فرموده باوچ روحی نتوهی کرد برزانی نمبر کده فرموید شانازی بومروف خزمتکاری ملتی خوی بید.